دۆخی ئێستای کۆمەڵگای کوردی چۆنە بینن ئێوە؟ ئایا دۆخی کۆمەڵگای کوردی باشە ئەم قەیرانامە دۆخی دەرونی کۆمەڵگای کوردی بە چ ئاقارێکا بردووە؟ وڵی تابڵی خراپە من دەمێکە وتومە ینی من ڕەشبین نیم میشەڵا باشە بێت بەڵام ئەبێ پلانی بۆ دانی تووشی بۆ بکەی بەڵام ڕەشەکانە بینین فەرقی لەبەری ڕزبین بیت و لەبەری ڕژ ببینی ئێمە هەموویە بینی خوشکی من تۆ لە ناو کوردستان ناژی ڕێژەی تەواق ڕۆژ لە زیابوونە ینی زۆربەی خێزانەکان لە بەردەم مەترسیان زۆر دایک و باوکێ خەریکی مۆبایل و مناڵەکانی هیمال کردو کەم تەرخەمە مناڵەکانی ئێستا مۆبایلەکە بۆ بە مامۆسای برادری خراپ بۆ بە مامۆسای لە دەرەوە چونکە تۆ لە ناو خێزانە شەڕ و ئاژا و مشاکل هەبوو مناڵەکە ڕۆکاتە دەرەوە کەسێکی تر شوێنی دایک و باوکی بۆ گرێتەوە پێداویستەکانی بۆ دابینەکە کە برادری خراپە ڕێژەی مادەی توشبوون بە ینی زۆر بەترسیدارە جاران لە سە تا یەک خەڵک توش نابوو ئێستا ئەحسایەکان ئەڵێن لەبەرەوەی عەدام نەماوە لە سە تا 10,000 زیایی کردووە هەزاران کەس لە سژنار بنخانەکانن کە گیراون هەزارانی تریشێ دەقاتیەوە لە دەرەوەی نەگیراون کەواتە تۆ خێزانێت ڕێژەی تەڵاق و لێکجیابوونەوە خوشکەکەی من ڕۆژ بە ڕۆژ لە زیاتر بێت کێشەی خۆکوشتن و خەڵک کوشتن نها لەسەر ترافیک لایی تێ لەسەر کۆتە هەڵانێ نازەم لەسەر پارچەی عرض ڕۆژانە خەڵکە کوژرێت ڕۆژاناڵێ و باوکی کوژە و دایکی کوژە و زاواکەی کوژە و خەزوری کوژە و نازام چێکە ئەمانە هەمووی بەڵگەن کە کۆمەڵگاکە لە مەترسیایە ئەنجام سۆشیال میدیا و تیکتۆکەش لەو لاوەبووەسێ کە کاریگەرێکی زۆر خراپی هەبووە بەداخەوە زۆر کچ و کوڕی کورد دەبینی نازانبیل لە مستەقبەلی خۆیان ناکەنەوە و گەورابن مناڵیانە بێ سبەی نییە ئەچنە تەمەنەوە چۆن ئەمانە پاساوێن نەبوو ئەم ڕفتارە ناشرینانەی کە ئەیکەن لەبەرەوە نەخۆشی دەرونی ڕۆژ بە ڕۆژ لە زیابوودایە ئەیتۆ کۆمەڵگا بچی ئازانی پێشکەوتووە یعنی بێ خێزان مستەقر بێ خوێندن لەوپایی خۆی هەبێ ئاستی خۆی هەبێ ئێستا خوێندن ڕۆژ بە ڕۆژ یەتە دەخوارەوانە هەمومان نەزانین کۆمەڵگایەکە بەڕاستی واسعەکە ئازانی چۆنە دەوایرەکانمان چۆنە کەش و هەوای دەرونی یاسا سەروەر نییە ئەمانە هەمووی خوشکەکەی من کاریگەریکی زۆر خراپی لەسەر بەدباری دەرونی تاکان لەگتۆ بڕوا ناکەم بە تۆشەوە بوو کاکەوێنەگرە و بە منیشەوە کەسمان مرتاحوین جاران گیرفانمان بەتاڵ بوو بەس مێشمان پڕ بوو ئیسراحەتمانەکرد لاین دەرونی زۆر مرتاحوین سەرمانەکە لەسەر سەرینەکە خەومان لێکەوت ئێستا گیرفانیشمان پڕە زۆر بەمان نیمکانیتشمان هەیە بەڵام شەو خەومان لێ ناکەی بە حەب نەبێ ئەمەگە بیری لەکەین و ئەوگە مەشاکل هەیە ئەمەگە زەخت و فشارە لەسەرە